کاتێک کە پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم فەرمی وڵاتەکان هەمویان کۆ دەبنەوە بێ دینەکان هەمویان بانگی یەکتری دەکەن بۆ دژایەتی کردنی ئێوە کاتێک کە باوکی ئێمە براکانی ئێمە لە شەڕی کۆیتا زۆرێکیان بینیان موسڵمان نەبوون 32 وڵات چەندێک هەمویان کۆ نەبوونەوە بۆ لە ناوبردنی موسڵمانان هەر کامێکان بکوژێن موسڵمانە کێشیان نییە ئەمە کۆ دەبنەوە یەک دەگرن با فکریان جیا بێ بەڵام بۆ دژایەتیکردنی موسڵمانانی یەکن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک کە باسی ئەمەی کرد ئەوان کۆ دەبنەوە هەموویان بانگی یەکتری دەکەن بۆ لەناوبردنی ئێمە بۆ کوشتنی ئێمە بۆ برسیکردنی ئێمە سەحابەکان فەرموویان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە کافرەکان و بێباوەڕەکان ئاوا لەگەڵ ئێمەدا دەکەن کۆ دەبنەوە یەک دەگرن بۆ دژایەتیکردنی و لەناوبردنی ئێمە ئەو ڕۆژە ئێمە کەمین پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه و سلم بل انتم یومئذ کثیر نەخێر نە والله کەم نین ئێوە ئەو ڕۆژە زۆرن چۆن دەڵێ زۆر و بۆر زۆر و بۆرن بەڵام ئێوە ولكنكم غثاء كغثاء السيل کاتێک کە لافاوێک لە دۆڵێکەوە دەڕوات لە شیوێکەوە دەڕوات تەماشا دەکەی چیلکە دەبا دارە با هەرچی لەگەڵیا ڕێک ئەیپێچێتەوە ئەیبات ئەوەی کە لەبان لافاوەکەی دەڕوات چەنێ سووکە چەنێ وەزنی هەیە ئەو لافاوە داری گەورە دەبات داری بچوک دەبا چیلکە دەبا پوش و پەڵاش دەبا هەموو شتێ لەگەڵ خۆیان دەپێچێتەوە دەیبات چونکە سووکە و ئاوەکە بە قووەتە ئەفەرمێ ئێوەش وەکو ئەو شتەوان لەگەڵ لافاوەکە دەڕۆن هیچ نین زۆر و بۆرن زۆرن موسڵمانان بەڵام هیچ وەزنێکتان نییە هیچ سامێکتان نییە هیچ غیرەتێکتان نییە زۆربەتان بۆ دینەکەی خوا بۆ لەبەر ئەوەی گرنگ نییە بەلاتان و دینداری ئێستا سوێن بەخوا کە زۆربەی ئەو خەڵکی کە لە مزگەوتە ئێستا بڵێ حکمی خوا تطبیقە ئامادەنێ تطبیقیکە ئەگەر بزانێ شەرعی خوا لەگەڵیان نییە نایکات زۆرم بینیوە.